لایەن تەواوی خەڵکی یافتترەوە بە خێراتنتان لێ دەکەم. دیسان بەخێرێ. ئێمە لێرە کۆبوونەتەوە. ئێمە لێرە کۆبوونەتەوە تاو بوونە سێ ئامانجمان لەبیر بێت. یەکیان پیرۆزکردنی جەژنی نەورۆزە. یەکیان کۆبوونەوە لە دەوری یەکترە. و سهمیان دلخوشیه و پرستنی تواوی و صنایتی کلتورکانی کردستان به منا با اوشتانه لپیر کهیم زیادتر لهموش تیک او رو رسمه با برده سید تاو کونی او رو رسمانه زیندو کهی نوه دوستان ببورن دلن نوروز بسرهاتی روداوی کی رابردوه دلن نوروز بسرهاتی روداوی کی رابردوه باسی پێکهاتنی بوونی مێژووی گەلێکی زیندووە بۆ مانەوەی سایەی سوحاک مێشک کوژا خوێنی هەزاران کوڕەژا ئەو جار کاتێک کە خوێنی وان بوو بە ورمێ بوو بە سیروان بوو بە وان کاوە زمانی بوونی کوژا پاشان بۆ خاک بۆ درێژی ساڵانی مێژوو هزاران کاوسه سری کورد ورد و خاش بود تا بو بخاو بو بچیا بو بحل برد